نە ئاومان هەیە نە ئاوەڕۆمان هەیە، بەس کارەبا کە ی حکومەت بێ کارەبامان هەیە. ئێرە یەکێکە لە گەڕەکانی شاری سلێمانی، بەڵام ئەم گەڕەکە نە جادەی قیر، نە ئاو، نە ئاوەڕۆی نییە. ئەمە ئەیبینن ئاوەڕۆی ماڵەکانە کە بەم شێوازە بە بەینی ماڵەکاندا تێدەپەڕێ و ئێستا کە گەرما نەهاتووە بۆنێکی ناخۆشی هەیە. جا وەرە لە چلەی هاویندا بێیتە ئێرە و تەحەمولی ئەم شوێنە بکەی. لێرە ژمارەیەک لە پیاوانی گەڕەک لێرەن تاوەکو باسی گرفتەکان بکەن. سڵاوە لێ بێم کاتەوە باش. هۆکار چیە کە تا ئێستا خزمەتگوزاری نەگەیشتووە بە ئێوە؟ وەڵا بێوە بل لە دەسەڵات پرسیت لە شارەوانی لە لەیلا خان و لە ئەم کەسانە بپرسیت. ئێمە چەند جار یعنی بڵێم 100 جار وەکو ئەم گەڕەکە ڕۆیشتوین داوامان کردووە کەناڵەکانی کەمە 34 کەناڵمان هێناوە وەعدمان پێدراوە کۆمپانیایەک هاتووە لە هەشتی دەی 2022 دەست بەکار بووە کاتی تەواوبوونی 400 ڕۆژە ئیمڕۆ چەنی چەنەیە بزانە چەند ساڵەکە بە نیوە ناچڵی برێکی کردووە و باقیاتی جێ ڵاوە. ئێستا بڕۆ یا هەر یەکەم جار پاچی نابوو لە عەرز و حەفاری لێ نابووتیان لە ساڵ 15 تەواو کردووە بەبێ ئەوەی هیچی کردبێ. چەنەها جار داوامان کردووە کەناڵمان هێناوە، نووسراومان بردەوە بۆ نووسینگەی کاک قوباد تاڵەبانی، نووسراوێکمان بردەوە بۆ وەبەرهێنان، وتی من وەبەرهێنان ئیشەکەیان ڕاگرتووم، وایش نەبوو. ئەم ئیشەی ئێمە ئەخرێ بە دوا. ئەبوو شێوەزە ئیشەی ڕاگرتوو بە دواداچوونتان کردووە ئێوە؟ وەڵایی 100 جار بڵێم وەکو گەڕەک ڕۆیشتوین بڵێ زیاتر 100 جار ڕۆیشتوین. جاری وایە هەر کە ئەچینە شارەوانی ئەونە سەرەوخوار و سەرەوژوورمان پێ ئەکەن دەوام تەواو بێ لەو لاوەیەینەوە. یان نازانم مەبەست چییە، ئەم کۆمپانیا زەختی لێ ناکرێ، نازانم کەسێکی لە پشتە، نازانم ئەمانە نازانم. بەڵام ئەبوایە ئەم کۆمپانیا ئەوەتە سەرەوە قەیوان کردی هەمی مانگێکی پێ نەچوو تەواوی کردو، بەس ئەوی چووە زێرابەکەی کردوتە سەر ماڵەکانی ئێمە و جێ هێڵاوە. ئەوە تا کە خۆتان تەسویری کەن بیبینن. ئیتر ئەگەر وەکو هاوڵاتیەکی ئەم وڵاتە، وەکو هاوشاریەک، وەکو هەموو شتێک داواکەین بێن بەلای ئەم پرۆژەوە زەخت کەن لە کۆمپانیای جێبەجێکار، ئەگەر ئەویش نایکا کەسێکی تر، سەرمایەدارێک، خێرخوازێک، ئەگەر ئەمەمان بۆ بکا مەمنونین. لە 2009 ئەم گەڕەکە ماڵی تایە و خەڵکی تیا ئەژی، نە ئاومان هەیە نە ئاوەڕۆمان هەیە، بەس کارەبا کە ی حکومەت بێ کارەبامان هەیە. بەس کارەبا هەیە؟ بەس کارەبامان هەیە، نە ئاومان هەیە نە ئاوەڕۆ. کەسە بە قەرز و قونە و بە داماوی خەڵک هەموو دوو ماڵ و سێ ماڵ یا چاڵمان کردو لەبەر دەرگاکەمە. ئەوە تەسویر کە ئەوە زێرابە، ئەوە زێرابە حەوزەکەی پڕ بووە، کابرا دەسەڵاتی نییە چێ دەریبا، ئاوەکەی سەرڕێژەکە و پیسیەکەی لە چاڵەکە ئەمێنێت و ئەوە زێرابە. ئەمانەی تریشمان ئەوە بۆریەکانە، حەزەکەی لەگەڵ قسەکانی منە کامێرەکەی تێکە. هەر دوو ماڵ و پارەمان کۆ کردوێتەوە بۆریمان بۆ داناوە، هەر کردومان تەم شیوەی تر. ئا ئێستا کە بارانە بارێ، دوێنێ باران باریوە، ماڵمان نییە لە تاو مێشولە و لە تاو ناڕەحەتی و بۆگەن. ئەیسە گەر خۆ هەست بە بۆنەکەی ناکەی، ئەوە حاڵی ئەمەیە. جا ئەمە گەرما بکا بێ چی بکەین؟ وەزعتان چی لە گەرمایە؟ وەڵایی وەزعمان ئیتر ناوێری موبەردەڵ کەین، باوەڕەکەی ناتوانین موبەردەڵ کەین، بۆنەکە سەریعتریەتە ژوورە تا هەواک. ئەی ئەو تەڕاییە چێ لەو کۆڵانەیە؟ ئەو تەڕایش زێرابی ئەو کۆڵانەیە. کابرا خەڵکی فەقیرە، بەڕاستەکەی ژی لە فەقیری ئایا ناوە نەبێت لە لاری و خراپیا بێ، چاڵەکانیان پڕ بۆ دەسەڵاتیان نییە هەموو ڕۆژێک چن 5000 یان 10,000 بن بۆ وەسڵێک و هینیکەن، ئاوەکەی سەرڕێژەکە یەت. ئەمە زێرابە بەخواوە ئاوی زێرابە یەتەوە. ئاوی زێرابە، دەستەکانە خۆش بێ. باشە ئێوە دۆختان چییە؟ بۆ تاکو یەنە ئێرە ڕێگایەکی خۆڵە تاکو گەنە ئێرە، ینی چەند کۆڵان لەولاترەوە قیر کراوتەوە واز لێنراوە لێرە؟ وەڵاهی لە گەڕەکی ماردین بەولاوە هیچ شوێنێک قیر نەکراوە. ئەم جادە باریکە نەبێت ئیتر کە بە حساب بڕیار بوو بکرێ چاک بکرێ و بکرێ بە دوو side، هیچ نەکراوە لەوە زیاتر. ئینجا بە نیسبەت گەڕەکانی ئێمەوە، مەنتیقی ئێمەوە چۆنی بینیوە هەموو هەر خۆڵە و کێشەی ئەوەشمانە. بەڕاستی ئەم زێرا بوو بەزم و ڕەزمە، بە تایبەتی ئێمە کە جەنابت هاتیتە سەرەوە مەنتیقەی و کرد، ئێمە لەبەر شیوەکەین. ئەوە ئێمە حاڵمان زۆر خراپترە، وەکو ماڵی کاک واری، وەکو هەندێک کەسانی تر لە بەعزە مەنتیقێکی کە لە ناوەوەیە. بارانی ئەمساڵ کە باران زۆر بوو وەزعتان چی بوو؟ وەڵایی وەزعمان ئەوەی باشە، شیوەکەی تیایە لەو بەس، بەڵام بەعزە مەنتیقەیەکی ئەمساڵ نەبێت تۆزێ خۆمان چاکمان کردەوە بە غیرەتی خۆمان، ئەگینا بڕوا بکە ساڵانی ڕابردوو نییە وای لێ هات ئەو مەنتیقەیە ئاوەکەی هاتە سەر جادەکە، ئێمە بوایە خۆمان بە خاکەناس چاکمان کردایە ئەو ماڵانی سەرەوە. بۆچی؟ لەبەرەوەی نییە، لەبەرەوەی جادە نییە، هەمووی گڵە. ئەنجا ئاوی ئەو مەنتیقەیە زێرابەکە یاتە سەر جادە ڕئیسیەکە، ئەو جادەی کە بڵین ئەچێتەوە بۆ کۆمپانیای نەوزاد کە گڵە. ئێمە مەجبور خۆمان بە خاکەناس هینمانە کرد، سیان چوارێک و هاتینە دەرەوە چاکمانە کرد و ڕێک و پێکمانە کرد لەبەری کە بێتەوە سەر ئەم شیوە. ئەمساڵ ئەو وانەی سەرەوە کە کۆمپانیای قەیوان بۆیان چاک کردوون. زێرابەکان بۆ دەرکردوون بۆ سەر ئەم شیوە ئێستا شیوەکە بەسە نا شیوەکە ئاوی پیاڕوە ئەوە تا جەنابیش دەیبینی شیوەکە ئالێرە نازانم چون هینان کردووە خۆڵان تێ کردووە و ئەوەی ترگەر گیرا ئەوش حسابی ئەوەشمان بۆ ناکرێ و هیچمان بۆ ناکرێ ئالێرە کاکە زۆر سپاس بۆ بەڕێزتان بەڵێ ئەوەی کە گوێبیستی بنەما گرفتی بەشێک لە دانیشتوانی گەڕەکی 105ەکانی قڕگەی نوێیە کە لێرە نە ئاو نە ئاوەڕۆیان نییە کە بۆنێکی ناخۆشی هەیە تەنانەت بەم شیوەیە زێرابەکان تێبڕە هەر ماڵە و بۆ خۆی بۆریەکی دەرکردووە و زێرابەکەی ئاوەڕۆکەیە ڕاتە دەرەوە بۆیە ئەمە گرفتی زۆری دروست کردووە لە هاویناندا ئەمە مێشوگەزەی زۆری هەیە نەخۆشی دەدوایە هاوکات بۆنێکی ناخۆشیش لە ناوچەکەیا بڵاو دەکاتەوە.